هەژار مەولود هاوڵاتییەکی دانیشتووی سۆرانە، ژمارەیەک باڵندە و سمۆرەی لە بازاڕ کڕیوەتەوە و لە ناوچە شاخاوییەکانی سۆران ئازادیان دەکات. ئەم هاوڵاتییە دەڵێت پێویستە ڕێکارەکان توندتر بکرێن بۆ ئەوەی ئەو باڵندە و ئاژەڵانە لە سروشتی سۆران دەستبەسەر نەکرێن و نەهێنرێنە بازاڕ بۆ فرۆشتن. وەڵا ئامانجمان ئەوەیە دەگە ژینگەی سۆران سروشتی کوردستان جوان بکەین، باڵندەی کێوی، ئاژەڵی کێوی چی دیکە نەکەویتە ناو قەفەزا، چی دیکە نەکەویتە بن دەستی دەرەوە، مەسەلەن لۆ دەرەوە بڕوا لۆ سووریا لۆ بەغدا، لۆ سروشت خۆمان بی جوانترە. یعنی زۆر کەس کە چاورە من بکەت و بکڕیتن ئازادی بکەتن. وەڵی داوا لە ئیدارەی سەربەخۆ سۆرانەکەم، داوا لە ژینگەی سۆرانەکەم، داوا لە دام و دەستگاکانی حکوومەتەکەم، یعنی ڕاوچیەکان ئەرچیان لەسەر تون کەن، جارشکە ئاژەڵ و باڵندەی ڕاو نەکەن. پۆلیسی دارستان و ژینگەی سۆرانیش دەڵێت لە سنووری ئیدارەی سۆران ڕاوکردن کەمی نەکردووە و بەردەوام هەیە. لە ماوەی ئەمساڵیشدا 55 دۆسیەیان لەسەر سەرپێچیەکانی ژینگە هەبووە. بە گشتی ئەمساڵ ئێمە نزیکەی 55 دووسیەمان هەبووە بە نسبەت ڕاوکردنی ماسی بە شێوەی نایاسایی کە 6 کەس دەستگیر کراون و بە نسبەت بڕینی دار کە 30 کەس دەستگیر کراون و یەک کەسیش لەسەر بیل لێدانی بە شێوەی نایاسایی دەستگیر کراوە. بە گشتی ناکرد بڵێ نییە لە هەموو شوێنێک بە خۆت دەزانین، لەبەر هۆی ئەوەی ناوچەکەی ناوچەیەکی شاخەوانی و بەرفراوانە کەسە کە ڕاوەکە ئەمە نابینین، بەڵام بۆیە بە پێی بەدواچوونی ئێمە هەر هەیە و کەمی نەکردووە. لە ناشنال پارکی هەلگورد سەکران کە ناشنال پارکێکی جیهانیە، بەڵام ئێستا ئەوەندەی گوێمان لە دەنگی تەقەی تفەنگی ڕاوکەرەکانە، ئەوەندە گوێمان لە دەنگی ئاژەل و باڵندەی کێوی نییە و زانیاریشمانە کە ڕێژەیەکی ئێجگار زۆر ئاژەل و باڵندەی کێوی ئێمە لەم سنوورە کۆچیان کردووە بۆ وڵاتانی دەوروبەر، بەهۆی ئەم بۆردومانە بیتن یاخۆ بەهۆی دڕندایەتی مرۆڤ بیتن بەرامبەر بە ئاژەل و سروشت. بۆیە بۆ ڕاگرتنی هاوسەنگی ژینگەی و هەروە ئەو ئیکۆسیستمەی کە هەیە لە نێوان ڕووەک و ئاژەل و باڵندە، پێویستە ئێمە دیاردەی ڕاوکردن بنبڕ بکەین. بەهۆی نەبوونی هۆشیاری ژینگەیی و نەبوونی ئارامی لە ناوچە سنوورییەکانی هەرێمی کوردستان، دارستانەکان زیانی زۆریان پێگەیشتووە و زۆرێک لە ئاژەڵ و باڵندە کێوییەکانیش بەرەو کەمبوونەوە تا ئاستی نەمان دەڕۆن. ڕووبەڕووبوونەوەی ئەم مەترسییە ژینگەییەش پێویستی بە هەوڵ و ڕێکاری جددیتری حکوومەت هەیە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.